قواطع وموانع صادقة عن الاستقامة. صادة. عن الاستقامة. والسائر على صراط الله المستقيم يمر في سيره باستمرار بشبهات وشهوات تصرفه وتحرفه عن صراط الله المستقيم. فكل من ينحرف عن الاستقامة إما أن ينحرف عنها بشهوة أو بشبهة، والشهوة فساد في العمل والشبهة فساد في العلم. قال الله عز وجل: وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله. اللە اکبر. قاعیدەی نۆیەم براکانم ئەوانەی کە مەوانعن ڕێگرن بەرپەرچ یعنی بەربەستن لە بەردەوام بوون لەسەر ڕێگای ڕاست بریتین لە دوو شت شبهات الضلال و شهوات ئەو شهوات الغی. شبهات الضلال یعنی ئەو شوبهە و گومانانەی کە دروست دەبن لە دینەکەتدا لە جانبی عیلم و عەقیدەکەتدا دروست دەبێ ئەوە لاڕێت دەکا و گومڕات دەکا پەنا بەخوا. شهوات الغی بریتیە لەو یعنی شتە ئارەزوانەی کە نەفسی ئینسان حەزی لێیەتی ئەوانش دیسان ئینسان لاڕێ دەکا. شوبهات خەلەلە لە عیلم و عەقیدە، شەهەوات خەلەلە لە عەقڵ و لە عەمەل. دیقەت بدەنێ براکانم فەرقیان چیە؟ شوبوهات خەلەلی کوێیە؟ چا هات ئاگاتان لێ نەما زۆر بەدان. شوبوهات چییە؟ داینێ کاکە با سار بێتەوە. شوبوهات خەلەلە لە چی؟ لە علم و لە عەقیدە. شەهەوات خەلەل لە چی؟ لە عەقڵ و لە عەمەل. شەهەوات خەلەلی عەقڵ و عەمەلە. تەقسیر لە عەمەل شەهوە دروستی دەکا و ئینحرافیش لە عەقیدە ئەوە شوبهە دروستی دەکا. ئا ئەو دوانە براکانم وەکو کەلالیبی قولاپەکانی دەوری سراتی مستەقیمی ڕۆژی قیامەت وایە. ئەمە شەهوات و ئەمە شوبهات. ئەگەر لە دونیا شەهوە بتگرێ و شوبهە بتگرێ بەخوا لەسەر سراتی مستەقیمیش چی دەتگرێ کەلالیبەکان دەتگرن فڕت دەدەنە ناو جەهەنەمەوە پەنا بەخوای گەورە. بە چ شتێک ئینسان بەرپەرچی شوبهات بداتەوە؟ بالعلم والیقین بەرپەرچی شوبهە دەدرێتەوە. بە چ شتێک بەرپەرچی شەهوە بدەینەوە؟ بە سەبر. ئینسان سەبری هەبێت لەسەر تاعەتی خوا، سەبری هەبێ عن محارم اللە، ئەوە دەتوانێت بەرپەرچی چی بداتەوە؟ بەرپەرچی شەهوە بداتەوە. علم و یەقین بۆ ڕەدی شوبهە، سەبر و عەقڵ بۆ ڕەدی چی؟ ڕەدی شەهوە. چونکە کە شەهوە هات مەوزوعەکە خەلەل لە علمت نییە، تۆ دەزانی ئەو شتە حەرامە، بەڵام غەلەبەت عەلەینا شقوتنا، دەبێ عەقڵت بخەیتە کار ئەی نەفس، باشە ئەوە ئەو تاوانەت کرد دوایی چی؟ چیت بۆ دەمێنێتەوە؟ چی ئیستیفادەیەک دەکەی؟ عاقیبەتەکەی ترسناکە، دەبێ عەقڵ بخەیتە کار، طبعا مستعینا باللە، و هەروەها چی براکانم؟ سەبرت هەبێ، دان بە نەفسی خۆتدا بگرە، سەبری سەعاتێک ڕەزابوونی خوا بەدەست دێنێ، سەبری سەعاتێک لە ئاگری جەهەنەم دەتپارێزێ، بەڵام شەهوەتی سەعاتێکیش تووشی غەزەبی خوا و تووشی ئاگری جەهەنەمت دەکا. کەواتە دەبێ وریا بین، ئەوەی کە لە ئیستیقامەت ڕێمان لێ دەگرێ موستەقیم و بەردەوام بین، ئەوەی کە لاڕێمان دەکا و لامان دەدا بریتییە لە چی؟ ئەو دوو بەڵایە کە بریتییە لە شەهەوات و و لە شوبوهات. هەردووکیشی لە سەردەمی ئێمەدا بە تەواوی کراونەتەوە، بە تەواوی کراونەتەوە. بەس سەیری سەتەلایت و سەیری ئینتەرنێت و فەیسبووک و مەواقع دەکەی، شوبوهات یەعنی تصب صبا، هەر وەکو شەلالە دەڕژێت بۆ ناو فکر و بیر و هۆشی موسڵمانان، گەنجی موسڵمان، شوبوهات، ئیلحاد، شوبوهاتی بیدع، شوبوهاتی نیفاق، ئەنواع و ئەشکال. لەولاشەوە جانبی شەهوات هەر باس ناکرێت. باس ناکرێت جاران براکانم یعنی ناژڵم جارانی زۆر قەدیم جارانی زۆر قەدیم نا لە سەردەمی یعنی مناڵێتی و سەتای گەنجێتی ئێمەدا کە لەو عێراقەدا یا لەو کوردستانەدا ویسپیان تەمسیلێکەن ئافرەتی تێدا بووە پیاویان دەهێنا جلی ئافرەتیان لەبەر دەکرد باشە چۆن ئافرەت شتی وای دەکرد ئافرەت بچێ فلیم کا شتی وا چۆن دەبێ؟ نەبوو نە شتی وا نەبوو پیاوێکیان دێنا و جلێکی ئافرەتیان لەبەر دەکرد وەکو ئافرەت. نواندنی دەکرد. باشە ئێستا ئێستا مەپرسە مەپرسە بە چ شێوازێک تێگەیشتی براکانم ینی کەواتە دیقەت بدەیە فیتنەی ئەم سەردەمە چەندێک گەورەیە پەنا بەخوای گەورە ئێ ئەو دوو فیتنەیەشە کە شەهەوات و شوبهات ئینسان لاڕێ دەکات ئینسانی مسوڵمان دەبێ پەنا بەخوا بگرێ داوای یارمەتی لە خوا بکە خوای گەورە بیپارێزێت لە هەردووکیان. بەڵێ کاکە. قال ابن القیم لاپەڕەی 35 سەیر کەن. قال ابن القیم وقد اقتطع اکثر الناس الا اقل القلیل فی هذین الوادیین. یا اللە. وادی التقصیر ووادی المجاوزة والتعدی والقلیل منهم جدا الثابت علی الصراط الذی کان علیه رسول اللە صلی اللە علیه وسلم واصحابه. یانی زۆرێک لە خەڵکی لەو دوو دۆڵە پەکیان کەوت و بەردەوام نەبوون، یا لە دۆڵی شەهەوات یا لە دۆڵی شوبوهات، یا لە دۆڵی کورتڕەوی یا لە دۆڵی چی؟ توندڕەوی و زێدەڕەوی. خوای گەورە بمانپارێزێ و ئیستیقامەتمان بداتێ. با بچینە سەر ئاخیر قاعیدە براکانم. بەڵێ. القاعدە العاشرە، التشبه بالکفار من اعظم الجنوح عن الاستقامە. یەعنی خۆ چواندن بە کافرەکان، لاسایی کردنەوەی کافرەکان، جا جوولەکە بێ یا گاور، ئەوە گەورەترین لادان و ئینحرافە لە چی؟ لادان و ئینحرافە لە ئیستقامەت و ڕێگای ڕاست. گەورەترین دیاردە و مەزاهیر و گەورەترین هۆکاریش بریتییە لە لاساییکردنەوەی غەرب، لاساییکردنەوەی کافر. لە چیدا؟ لاسایان بکەیەوە لە شتێکدا کە ئەوان لەسەر باتڵن تیایدا. لە وتاری جومعە باسم کرد، ئێمە زۆر نەخۆش هەیە دەیبەن بۆ هیندوستان، ئێ دەیبەیتە لای دکتۆرێکی هیندی گاپەرست مەتەلەن لە بواری طبی پێشکەوتووە، مانای ئەوەیە لە ئەخلاق و دینەکەشی پێشکەوتووە؟ ئێ کاکە گایەک دەپەرستێ برا تۆ گاڵتەت لێی دێ. دەکرێت تۆ قیاسی عەقیدەکەی بکەیتە سەر قیاسی طبەکەی؟ غەڵەتی برا غەڵەتی. جا بەڵام ئەوەی جێگای ئەسەفە زۆرێک لەو میللەتەی ئێمە لە چیدا تەقلیدی کافرەکان دەکاتەوە؟ لەو جانبەدا کە ئەوان تیایدا فەشەلیان هێناوە نەک لەو جانبەدا کە ئەوان تیایدا باڵادەست و پێشکەوتوون. یەعنی چەند ساڵە عەلمانیەکانی ئەم وڵاتەی ئێمە دێن گلەیی لە موسڵمانان و لە ئیسلام دەکەن و بە غەربدا هەڵدەڵێن. ئێ باش دەڵێن ئێوە چەند ساڵێکە موعجەبن بە غەرب، پێمان بڵێ ئێوە کام جانبەی غەربتان بۆ ئێمە هێنایەوە؟ ئەو جانبەی کە غەرب تیایدا فەشەلی هێناوە سقوطی کردووە کە جانبی ئەخلاقی و تەعامولە یا ئەو جانبەی کە تیایدا باڵادەستن؟ کوا پێمان بڵێ کام داهێنەرتان کرد لە چ بوارێکدا وەکو ئەمریکا وەکو ڕووسیا وەکو یابان وەکو سین پێشکەوتن؟ چیتان هێنا کە خزمەت بەم وڵاتە بکا لە بواری داهێنانی زانستی؟ کام کولیە و مەعهەدەتان کردۆتەوە کە فعلەن ئەوەی بچێتە ناوی هەر دەرەجە یەک دەردەچێ؟ کوڕە بۆ قەدری خوێندنتان هێشت حورمەتی دراسەتان هێشت بۆ تەڵەبە مستەوای ما کوا ماوە یەعنی ئەو گەنجەی ئەم وڵاتەتان غەرق کرد لە شەهەواتدا غەرقتان کرد بە جارێک وای لێ هات کە گەنجیش لە شەهەواتدا غەرق بوو ئاستی علمی نامێنێ برا علمی چی و زانستی چی و تاقەتی خوێندنی چی و هیچی نامێنێ کۆتایی پێ دێ بۆیە مع الاسف تەماشا دەکەین تەشەبوه کردن بە کافر، لتتبعن سنن من کان قبلکم، ئەوە ئەمڕۆ هەر لە قیممەدا دەیبینین. ئێ ئەوەش هۆکاری ئەوەیە کە ئینسان لەسەر چی نەمێنێ؟ لەسەر ئیستیقامە نەمێنێ، ئیستیقامەتی نەبێ لەسەر سیڕاتی موستەقیم. کاکە بەرگەی ناگرێ، لافاوێکی گەورەیە، لافاوێکی زۆر گەورەیە. بۆیە گەنجە تەماشای دەکەی ماوەیەک ئیستیقامەتی هەیە، ماوەیەک پابەندی دینی خوایە، لە پڕێکدا دەیبینی کۆتایی پێهات و یەعنی مەسخ بۆ مەسخ بە جارێک بۆ ئەو تەشەبوه بالکفار موعجەب بوون بە کوفار یەعنی تۆ قیاسی یەعنی ڕەش بکەیتە سەر سپی ئەخر زۆر غەڵەتە وەڵا کاکە نابینی کۆمپیوتەریان دروست کردو ئێ تۆش کۆمپیوتەر دروست کرد بۆ ئێمە وەڵا ئەگە لەوەدا وەکو ئەو فێر بووی تۆش کۆمپیوتەر دروست کرد دەستت خۆش بێ بەڵام تۆ فێری ئەوە نەبووی فێری ڕووتیەکەی بووی فێری زەواجی میثلیەکەی بووی فێری بەدڕەوشتیەکەی بووی ئەو فێر بووی خۆ تۆ لەو چی لێ فێر بووی بۆی براکانم ئەمە زۆر کارەساتە جا لە هەر بوارێکدا بێ بواری یعنی بیر و باوەڕە سەقەتەکەیان عەقیدەکەیان یا بواری. بەدڕەوشتی و بێ ئەخلاقیەکەیان. بواری علم یا عەمەل. هەمانە هاتووە فەلسەفە لێدەدا وەکو ئەوان لە بواری عەلە ئەساس فکری و ڕۆشنبیری دەیەوێ خەڵک کاتە عەلمانی. ئێ بابە عەلمانیەت سەفینەی نەجات نییە. عەلمانیەت سەبەبی پێشکەوتن نییە. چەند وڵاتی عەلمانیمان هەیە لە ئەفریقیا نان نییە بیخوا. پێشکەوتنی چی؟ و وڵاتیشمان هەیە بۆ نمونە یابان عەلمانی نییە. چییە؟ لەگەڵ ئەوەشدا پێشکەوتوترین وڵاتە. کەواتە بۆ نمونە ئیمارات و نازانم کوێ کوێ وڵاتی مسلمانیشن و ژیانیشیان زۆر پێشکەوتووترە لە بواری تەکنۆلۆجی لە کوێ؟ لە زۆرێک لە وڵاتە عەلمانیە ئەوروپیەکانیش. کەواتە تۆ لە بواری علمدا یعنی فکر و بەناو ڕۆشنبیردا تەقلیدی غەرب مەکە، عەلمانیەت مەکە بەدیلی ئیسلام و لە بواری عەمەل و ئەخلاق و هەڵسوکەوت و داب و نەریتی کۆمەڵایەتیشیان دیسان تەقلیدیان مەکە کاکە ئەخلاقی ئەخلاقیان کوا؟ لەوێ یانی کچ بگاتە تەمەنی 10-12 ساڵ و کچ بمێنێ شتی وا نادرە چۆن شتی وا هەیە و هەروەها خێزان لێک هەڵوەشێندراوە بۆیە هۆکارێکی ڕئیسی بۆ ئەوەی کە ئینسان لاڕێ بێ گومڕا بێ لەسەر ڕێگای ڕاست ئیستقامەی نەمێنێ چییە؟ تەشەبوه بە لە بواری بەناو سەقافی و فکریان یا لە بواری چی ئەخلاقی و عەمەلیان. ئەمە بریتی بوو لە چی براکانم؟ بریتی بوو لە دە قاعدە لەسەر ئیستیقامە. خاتیمەی هێناوە فەرموو. خاتمە. أختم بكلمة جميلة متينة لشيخ الإسلام ابن تيمية رحمه الله. يقول ابن القيم رحمه الله: سمعت شيخ الإسلام ابن القيم رحمه الله، يقول ابن القيم رحمه الله: سمعت شيخ الإسلام ابن تيمية رحمه الله يقول: أعظم الكرامة لزوم الاستقامة. وقال شيخ الإسلام رحمه الله في كتابه الفرقان بين أولياء الرحمن وأولياء الشيطان: وإنما غاية الكرامة لزوم الاستقامة. طيب ئەمە خاتیمەکەیەتی یعنی چی؟ یعنی گەورەترین کەرامەت ئەوەیە کە تۆ پابەندی ئیستیقامەت بی براکەم. بە دوای خەوارقی عادەدا مەگەڕێ، بە دوای ڕەزابوونی خوادا بگەڕێ. لە هەوڵی ئەوەدا بە خوا لێت ڕازی بێ. لە هەوڵی ئەوەدا مەبە تۆ بگەیتە ئەو مەرتەبەیەی کە بەسەر ئاودا بڕۆی و غەرق نەبی، بە بە ئاسماندا بفڕی و نەکەوی. یعنی ئەو شتانە ئینسانی مستەقیم تاڵبی ئیستیقامەیە نەک تاڵبی کەڕامە بێ. بۆیە گەورەترین کەڕامە و گەورەترین ڕێزی خوایی ئەوەیە کە تۆ کەسێکی چۆن بی؟ کەسێکی مستەقیم بی لەسەر دینی خوای پەروەردگار. ئەمە دە قاعیدە بوو بە کورتی هەر دەی با دووبارە کەینەوە. یەکەم قاعیدە کاکە. هبة ربانیە ئیستیقامە فەضڵی خوایە پێت دەبەخشێ بۆیە داوا لە خوا بکە مستەقیمت کا کاکە دووەم. يعني أصل الاستقامة استقامة القلب يعني أساسي استقامة دەوەیە کە دڵت مستقیم بێ لەسەر دینی خوا مامۆستا ژار. حقيقة الاستقامة لزوم المنهج القويم والصراط المستقيم. ئیستیقامە دەوەیە کە تۆ پابەندی دینی خوا بی ئەوە ئیستیقامەیە براکەم ئەوە ئیستیقامەیە ئافەرین. چوارەم الاستقامة أن تكون لله وبالله وعلى أمر الله یعنی خالصا بۆ خوا بێ و بە گوێرەی ئەمری خوا بێ متبع بێ واتە و بە یارمەتی خوا بێت. الاستقامة المطلوبة من العبد هي السداد وإلا فالمقاربة وإلا فالاستغفار فاستقیموا الیه واستغفروه پێویستە 100% پابەند بین کە نەبوو لێی نزیک بۆوە کە تووشی تاوانیش بووی چی بکە هەڵسەوە و ئیستیغفار کە داوای لێخۆشبوون لە خوا بکە. ئیستیقامە تەنها لە دڵ مەتڵوب نییە بەس بەڵکو لە زمان و قسەشدا و لە کردەوە و عەمەلیشدا. چێی تر برای من؟ ئیستیقامە بەوە نابێ کە تۆ پشت بە عەمەلی خۆت بەستی چونکە کە خوا یارمەتیت نەدا بەخوا مستەقیم نابیت. ها برای من. من موانع الاستقامە مرض الشبهات والشهوات. ڕێگری ئیستیقامە بریتیە لە شەهەوات و شوبهات خوا بمان پارێزێ. چیتر چیتر مامۆستا ئیسماعیل؟ ثمرة الاستقامة الاستقامة على صراط مستقيم. بەرهەمی ئیستیقامەت لە دونیا بریتییە لە ئیستیقامەت بوون لەسەر ڕێگای ڕاستی قیامەت، پردی سڕات لە قیامەت. باشە چیتر؟ عن الاستقامە لاساییکردنەوەی کافر جا لە بواری فکریان دابێ یا لە بواری ئەخلاقیان دابێ گەورەترین هۆکاری لادانە لە ئیستیقامەت. خوای گیان بۆ خاتری ناوە جوانەکانت سیفاتە بەرزەکانت ئیستیقامەتمان پێ ببەخشی بەو شێوازەی کە خۆت پێت خۆشە و لێی ڕازی و لێمان ببوری ئەخیرمان خێر کەی بەختەوەری دنیا و قیامەتمان بکەی والحمد لله وصلى الله وسلم على رسول الله بارك الله فيكم سبحانك اللهم وبحمدك.